سڵاوتان لێبێت، ئەمڕۆ ڕۆژی جیهانی مارەکانە و ئێمەش باسی بابەتێکی سەرنجڕاکێش ئەکەین کە لە کتێبی مارەکانی کوردستان ئاماژەمان پێکردووە، ئەویش ماری ئاشقە و ماشقەیە. وەکو لە ناوەکەیەوە دەرەکەوێت لە زۆربەی ناوچەکانی کوردستان وا بیر دەکرێتەوە کە ئەمانە دوو ماری نێر و مێن و لە کاتی پیشاندانی خۆشەویستیان بۆ یەکتر و ئەگەر یەکێکیان بکوژێ ئەوەی تریان توانای ناسینەوەتی هەیە و بە هەر جۆرێک بێ تۆڵەت لێکاتەوە. بەڵام لە ڕووی زانستیەوە ئەمە بە تەواوەتی پێچەوانەیە، چونکە ئەمانە لە ڕاستیا دوو ماری نێرن کە شەڕەکەن لەسەر ناوچەگەرێتی و باڵادەستبوون، بە تایبەتی لە وەرزی جووتبوونی مارەکاندا. ئەم حاڵەتە لە ناو زۆرێک لە مارەکاندا باوە و زیاتر لە 120 جۆری ماردا تۆمار کراوە، لە نێویشیاندا هەندێک لەو مارانەی کە لە کوردستانی خۆمانا هەن. باوترین جۆری مار کە لەم حاڵەتەیا بینرێت لە کوردستانا ڕەشماری بێژەهرە کە ناوی زانستی Dolichophis jugularis ە. ئەم مارە گەورەترین مارە لە ڕووی درێژیەوە لە کوردستانا کە ئەگاتە نزیکەی 2.5 مەتر و هۆکاری ئەوەی کە زۆر ئەبینرێن ئەوەیە کە ئەم مارانە خۆیان بە سروشتی بە ڕۆژا چالاکن، واتە ڕۆژگەڕن و هەروەها نزیکن لە ناوچەکانی نیشتەجێبوون و ناوچە کشتوکاڵەکان بە تایبەتی و قەبارەشیان گەورەیە، ڕەنگیان ڕەشە، بە ئاسانی ئەبینرێن و لە کاتی ئەم حاڵەتەیا کە نێرەکان شەڕەکەن زۆر جار بەهۆی گۆڕانکاری لە هۆرمۆنات و ڕەوشتیانە وا دەرەکەوێت کە کەمتر لە مرۆڤ بترسن و سروشتی خۆ شاردنەوەیان زیاتر تیابوونە بێ و بەردەوام ئەبن لەسەر شەڕکردن، بۆیە بە ئاسانی ئەبینرێن. ئەم مارانە ڕۆڵێکی گرنگیان هەیە لە ڕاگرتنی باڵانسی ژینگە، بەو پێیەی توانای کۆنترۆڵکردنی ڕێژەی مشک و مارەکانی تریان هەیە، بە تایبەتی ئەم جۆرەی ڕەشمار ڕاوکەرێکی زۆر زۆر بەتوانایە و توانای ڕاوکردنی مارە ژەهراویەکانی وەکو کوڵەکوێرەی هەیە، بۆیە ئەگەر ئەم مارانەتان بینی لە نزیک ناوچەکانی خۆتان پێویستە پارێزگاریان لێ بکەن، پێویست بەوە ناکات کە دەریان بکەن یان بیانکوژن، هەوڵبەن لە ناوچەکەتانا بمێنێتەوە چونکە ڕۆڵێکی زۆر زۆر باشیان هەیە. چۆن بوونی پڵنگ لە شاخێکا گرنگە بۆ ئەوەی کۆنترۆڵی ڕێژەی گیاندارە کێویەکانی تر بکات، بوونی مارێکی ڕەش لە ناوچەیەکی دیاریکراوە بە هەمان شێوە هەمان ڕۆڵ و کاریگەری گرنگی هەیە، پێویستە بیپارێزیت و لەناوی نەبەیت.